وڵاتێکی زۆر زۆر باش. ئەمە چوارەمینە، ئێمە هەوڵین لەمە باشتریش بێ، ئێمە حەزین باشتر بێ. چاڵچەماڵ بێتە سمبولێک بۆ ئەوەی کە شانۆکاران لێرە یعنی دەرکەون، یا دەرهێنەرەکان یا ئەو دەقانە دەرکەون لێرەیە. بەس ئەوە نەبێت هەر بۆ فیستیڤاڵ بێت، بەردەوامی هەبێت ئەم کارە. ئەو فیستیڤاڵیش خۆی پیشەیەکی بڵێن یعنی ساڵانەیە کە لە هەموو شوێنەکان، لە هەموو جیهانە هەیە. بەڵام ئێمە ئەمانەوێ فیستیڤاڵەکە پڕاوپڕ فیستیڤاڵ بێت، فیستیڤاڵێکی کامل بێت، فیستیڤاڵێ بێت کە سوودی پێ ببینم، کە من هاتم بۆ ئێرە شتی باش ببینم، سوود ببینم لەوەی کە wow بڵێم wow، یان ئەوە شە زۆر زۆر جوان بوو. نەک سێ ئیش ببینم خرابێت و ئیشێک ببینم باش. من حەزەکەم سێ ئیشی باش ببینم، ئیشێکی کەمێک خراپ ببینم. مامناوە و هیوادارم لە هەوڵانێکی باشا بن، نەک هەر ناومان هەیە و فیستیڤاڵەکەی لە چەمچەماڵە. فیستیڤاڵ پەیامی خۆی هەیە، ئەنجامی خۆی هەیە، خەونی خۆشی هەیە. بەرەوە یان بێتە دروشمێک.